بەهیوای کاتێکی خۆش لەگەڵ وانەی بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی دووەم، لاپەڕە 147. لاپەڕە 147 پرسیاری دوو سێ و چار و پێنج جۆری هاو جێ بوونەکە چییە؟ کامە جۆرە؟ ئایا هاوجێبوونی چەقی واتە بە سووڕاندن یان تەوەری یان هەردووکیان لە هەمان شێوە هەیە؟ ئەگەر تەمەشای پرسیاری دوو بکەم ئەو چوارگۆشەم هەیە لێرانە ئەگەر خاڵەک لە ناوەندێ دانێم دەتوانم چوارگۆشەکەی بە دەوری بسوڕێنمەوە لە یەک خول چار جار دەسوڕێتەوە دێتەوە وەکو ئەوەی وایە هەمان شێوەی هەبی. ئەگەر باسی هاوجێبوونی تەوەریش بکەم دەتوانم هێڵەک لێرە بکێشم ئاوا هەردوو لای نیوەی چەپ و نیوەی ڕاستی وەکو یەک دەبی ئەگەر هێڵەکەی بە باشی بکێشم بێگومان کە من هەمیشە ئاسان نییە. ئەوە یەک هێڵ دەتوانم هێڵەکی دیش ئەوها بکێشم دیسان سەرێ و خوارێ وەکو یەکە دەتوانم هێڵەکی ئەوهاش بکێشم یەکەکی ئاوهاش بکێشم واتە توانم چار هێڵ بکێشم کەواتە هەردووکیان لێرە هەم هاوجێبوونی چەقی هەم تەوەری ئەو ئەستێرەیەش چونکە پێنج چەند لای هەیە یەک دوو سێ چار پێنج لای هەیە کەواتە دەتوانم پێنج هێڵ بکێشم ئەوها دەبیتە دوو نیوەی وەکو یەک ئاوا و دوو نیوەی وەکو یەک ئاوهاش دوو نیوەی وەکو یەک ئەوهاش دوو نیوەی وەکو یەک ئەوهاش دوو نیوەی وەکو یەک پێنج هێڵ یەک دوو سێ چوار پێنج هێڵ هەیە چونکە ئێرە بە هێڵ دانانێن چونکە هەر یەک ئەو هێڵەیە تەواوکەری ئەو هێڵەیە. پێنج لای هەیە، پێنج سەری هەیە، پێنج نووکی هەیە، کەواتە پێنج هێڵ بۆ هاوجێبوونی تەوەری و ئەگەر خاڵەک لە ناوەندێ دانێم ئەو ئەستێرەیەش پێنج جار لە یەک خول دەتوانی بێتەوە هەمان جێ وەکو ئەوەی شوێنەکەی نەگۆڕابی. لێرە ئەو وێنەیە بە باشی دروست نەکرایە بەڵام ئەوە تەنیا هاوجێبوونی چەقی هەیە، ناتوانم هیچ هێڵەک دروست کەم لایەکان وەکو یەک نینە. تەنیا هاوجێبوونی چەقی ئەوەش تەنیا هاوجێبوونی تەوەری. ڕاهێنان و شیکاری پرسیارەکان هاوجێبوونی چەقی یان تەوەری یان هەردووکیان لێرە لەو وێنەی هەرچەندە باش دیار نییە بەڵام ڕەنگە مەبەستیان ئەوە بی هاوجێبوونی تەوەری باشە نازانم ئەوها وێنەکەی بکاتە دوولا هەرچەندە هەست ناکەم هەردوو لای وەکو یەکە وێنەکە دیار نییە ئەوەی ڕاستی بی هیچ ناتوانم بڵێم لەسەر ئەو وێنەیە لێرانە هاوجێبوونی تەوەری دەتوانم یەک هێڵ ئاوها دروست کەم دوو لای وەکو یەک، یەک هێڵ ئاوا دوو لای وەکو یەک، یەک هێڵیش ئاوا دوو لای وەکو یەک، بەڵام هەست دەکەم ئێرە و ئێرە وەکو یەکن، ئێرە تۆزێک بچووکترە لەبەرئەوەی هاوجێبوونی چەقی نییە بە چاوی من. لێرە دەتوانم هێڵەک ئەوها دروست کەم، هێڵەک ئەوها دروست کەم، هێڵەک ئەوها دروست کەم، هێڵەک ئەوها دروست کەم، کەواتە هاوجێبوونی تەوەری بە دڵنیاییەوە هەوە هەیە و هاوجێبوونی چەقیشی هەیە چونکە دەتوانم چار جار لە یەک خول بێتەوە هەمان شێوە بشخولێتەوە بشسوڕێتەوە. پرسیاری نۆ. ئەو هێڵە شێوەکەی دەکاتە دوو نیوەی یەکسان، ئەو هێڵەش شێوەکەی دەکاتە دوو نیوەی یەکسان. کەواتە هاوجێبوونی تەوەری هەیە، هاوجێبوونی چەقیشی هەیە، بە نیو خولە بە نیو خول دێتەوە هەمان جێی خۆی. لێرە هاوجێبوونی تەوەری هەیە یەک هێڵ تەنیا. هاوجێبوونی چەقی نییە چونکە نایەتەوە جێی خۆی نە بە نیو خول نە بە نە بە چارێکە خولێک تەنیا بە یەک خولی تەواو کەواتە نییە. لێرانەش چ هەیە ئەو هێڵە دەیکاتە دوو نیوەی وەکو یەک ئەو هێڵەش دەیکاتە دوو نیوەی وەکو یەک کەواتە هاوجێبوونی تەوەری هەیە، هاوجێبوونی خولیشی هەیە، چەقیشی هەیە، چونکە بە نیو خول دێتەوە هەمان وەکو هەمان شێوەی هەیە بە نیو خول. ئەم شێوانەی دێن لەسەر کاغەزی خاڵ خاڵ کۆپی بکە. ئەو شێوانەی دێن لەسەر کاغەزی خاڵ خاڵ کۆپی بکە. من ئەگەر لێرە دەست پێ بکەم ئەوها پاشان ئەوها ئەوجە دوایێ بێمە خوارێ لێرە پاشان بچمە لای چەپ ئەوجا بێمە خوارێ پاشان بچمە لای لای ڕاست ئەوجە دیسان خوارێ ئەوجا دیسان خوارێ لای ڕاست سەرێ لای ڕاست وەکو یەکی لێ هات هەردوو لای. ئێستا ئەو شێوەیەش هەر زۆر زۆر ئاسانە لێرەوە دەست پێ بکەین هەتا ئێرە وەکو ئێرەی لێ هات ئەوجا لێرەوە هەتا ئێرە وەکو ئێرەی لێ هات ئەوجا لێرە هەتا ئێرە وەکو ئێرەی لێ هات لێرەش لێرە هەتا ئێرە وەکو ئێرە ئەوجا سێ بۆ خوارێ سێ لۆ خوارێ لێرە سێ لۆ سەرێ سێ لۆ چەپ لێرەش سێ چەپ ئەوجا ئەوها وەکو ئەوەی لە پاش هەموویان ئەوە وەکو ئەوەی تەواو بووین لەو وێنانەش. پرسیاری 15 بیر لە پیتی A یان ئا بیانی بکەوە ئەو پیتە هاوجێبوونی تەوەریە هەوڵبدە پێنج پیتی تری بیانی بدۆزیەوە کە هاوجێبوونی تەوەریان هەبی، نەدەبوا بنووسرابا پیتی بیانی ئەوەی ڕاستی بی، دەبا بنووسرابا پیتی لاتینی. بیانی مانای چیە؟ بیانی واتە ئەجنەبی. پیت بیانی نیە. بەکاری دەینین، ئینگلیزی دەخینین، زمانی دی دەخینین، بە کوردی ئەوها دەینووسین، پیتی بیانی مانای چیە؟ بەداخەوە کە لەو کتێبەی ئەو کەموکوڕیانە هەیە. با بچم تەماشای ئەو پیتە لاتینیانە بکەین بزانین چەند پیتی دی هەیە کە هاوجێبوونی تەوەریان هەیە. لێرە ئەمن هەندێکیانم نووسیە پیتی دی یان د پیتی د پیتی ئ پیتی ئی بە ه پیتی ببورن م پیتی ت لێرە لە پی لەو پیتەی دەتوانم تەنیا یەک هێڵ دروست کەم کە سەرێ و خوارێ وەکو یەکە لێرەش هەر تەنیا دەتوانم یەک لێرە دەتوانم دووی دروست کەم کە پیتەکەی دەکەنە هەر هەردووکیان هەر یەکە و پیتەکەی دەکەنە دوو بەشی دوو نیوەی وەکو یەک لێرەش یەک هێڵ دەتوانم دروست کەم لێرەش یەک هێڵ کەواتە. پیتی دیشێ بێ گومان بێجگە لەوانە. ئێستا بچمە لای پرسیاری 16. بیر بکەوە لە پیتی ن. ئەم پیتە هاوجێبوونی چەقی هەیە، هەوڵ بدە سێ پیتی تری بدۆزیەوە کە هاوجێبوونی چەقی هەبێ. لێرە ئەمن ئەو پیتە بۆ وێنە پیتی X کە دەتوانم کە نیو جار نیو خول سوڕاندمەوە بێتەوە جێی خۆی. پیتی U هەروا ئەوە چارێگەک نایەتەوە جێی خۆی، بەڵام ئەوە نیو هەر وەکو خۆی شێوەکەی وەکو خۆی لێ دێتەوە. پیتی ز بە چارێگە خولێک نایەتەوە وەکو خۆی لێ نایە، بەڵام بە نیو خول وەکو خۆی لێ دێتەوە. پیتی ه هەروا بە چارێگەک وەکو خۆی لێ نایە، بەڵام کە نیوەیە بە شەرتەک یان بە مەرجێک کە کو نووسرایتەوە. هەندێک جا هەر دەکەی سەرەی تۆزەک کورتترە یان درێژترە، ئەوە بەوەی پێک دێ چۆن پیتەکە نووسرایتەوە یان شێوەکەی کووە. بێگومان پیتی دیش هەیە کە ئەو پیتانە لە هەمان کات دەتوانین پیتی ز هاوجێبوونی تەوەری نییە، هیچ هێڵێک نییە بتوانی پیتەکەی بکاتە دوو نیوەی وەکو یەک، بەڵام پیتی ه هەیتی، پیتی ئو هەیتی، پیتی ئێکسیش هەیە. بچمە لای پرسیارەکان. بیر لە پیتێک بکەوە کە هاوجێبوونی تەوەری و چەقی هەبی لە هەمان کات. لێرە ئەو پیتە لە هەمان کات، ئەو پیتە لە هەمان کات، ئەو پیتە لە هەمان کات، هەردوو هاوجێبوونی تەوەری و چەقیان هەیە. ئێستا بێمە لای پێداچوونەوە ئامادەبوون بۆ تاقیکردنەوە. 56 جاران 143 دەتوانم جارانی کەم. 56 جاران 143. شەش جاران سێ 18، شەش جاران چار 24 و یەک 25، شەش جاران یەک شەش و دوو هەشت، پێنج جاران سێ 15، پێنج جاران چار 20، یەکیش 21، پێنج جاران یەک پێنج، دووش حەفت. ئێستا کۆیان دەکەمەوە هەشت، پێنج و پێنج 10، یەک هەشت و یەک نۆ لەگەڵ یەک 10، حەفت و یەک دەکا هەشت. ئەوە خانەی یەکانە، ئەوە خانەی دەیانە، ئەو سفرە خانەی سەدانە، ئەو هەشتەش خانەی هەزارانە، واتە 8008، 8008. ئێستا بچمە لای پرسیارێکی دیکە. پرسیاری 19 کۆ بکەوە. صفر و هەشت هەر هەشت، سێ و حەفت دەکات 10، چار و یەک دەکا پێنج لەگەڵ یەکی شەش، 608. پرسیاری 20 دابەشە. 11 دابەش حەفت یەکسانە بە یەک. یەک جاران حەفت حەفت چەند دەمینێ؟ لە یازدەکەی چار 42 دابەش حەفت دەکاتە شەش، دەکاتە 16. پرسیاری 21 هەشت جاران نۆ دەکاتە 72. 72ی دابەشی شەشی بکەم دەکاتە چەند؟ حەفت دا بە شەش یەک، یەک دەمینێتەوە، 12 دا بە شەش دوو، دەکاتە 12. پرسیاری 22، کام جێگۆڕکێ دەتوانێ شێوەی ئا لەگەڵ شێوەی ب جووت بکا؟ ئایا ڕاکێشان یان خولانەوە یان هەڵگەڕانەوە وێنەدانەوە؟ هەڵگەڕانە وێنەدانەوە وێنەکان هەر کەسە لە لایەکن وەکو ئەوەی وێنە لە لای ئەو لای ئاوێنەکە بی. ڕاکێشان ئەگەر وێنەکە ڕابکێشین هەر کەسە وەکو یەکی لێ نایێ، ناکەونە سەر یەک وەکو یەکیان لێ بێ، تەنیا بە خولانەوە دەتوانین ئەو کارە بکەین. وابزانم بە خولانەوە. لێرە هاتمە کۆتایی ئەو لاپەڕەیە، دێمە کۆتایی ئەو وانەیە، هەتا وانەی داهاتوو هەر بژی.